نوری نەمر. ئەو هەواڵانەی پەیوەندیان بە داهاتووەوە هەیە. لە سەردەمێکی نزیکدا. ئیمامی بوخاری و موسلیم لە ئوسامەی کوڕی زەیدەوە ڕەزای خوای لێ بێ دەگێڕنەوە. حەزرەتی ئوسامە کوڕی زەیدی کوڕی حاریثەیە، پێغەمبەری خوایە. هەرکات حەزرەتی حەسەن یا حوسەینی لەسەر ڕانێکی دابنایە، حەزرەتی ئوسامەیشی لەسەر ڕانەکەی تری دادەنا. جارێکیان کە ڕووی دا هەموویان بوو، بەم جۆرە دوعای دەکرد، خودایە! ڕەحم بەمانە بکە، چونکە منیش ڕەحمیان پێ دەکەم. پێغەمبەری خوا دروودی خوای لێ بێ، لە دوا ڕۆژەکانی ژیانی موبارەکیدا ئوسامەی کردە سەرکردەی ئەو سوپایەی کە ئامادەی کردبوو بۆ جەنگان لەگەڵ ڕۆمەکان و ئەرکی تەمێکردنی دوژمنانی خوای لەو ناوچانەدا پێ سپاردبوو کە پێش چەندین ساڵ باوکی تیایدا شەهید کرابوو. بەڵام کە ئوسامە بینی تەندروستی پێغەمبەری خوا دروودی خوای لێ بێ بەرەو خراپی دەچێ، سوپاکەی ڕاگرت و تا وەفاتی سەروەرمان نەیخستە جوڵە. ئەم ئوسامەیە دەڵێ، ڕۆژێکیان لە خزمەتی پێغەمبەردا بووم، چووبووە سەر بانیژەی یەکێک لە خانووە بەرزەکانی مەدینە و تەماشای دەوروبەری دەکرد، لەو بەینەدا فەرمووی. إنی لأری مواقع الفتن خلال بیوتکم کمواقع القطر. ئێستا لە نێو ماڵەکانتاندا هەر وەک بارانبارین دابارینی فیتنەکان دەبینم. پێغەمبەری خوا ئەمەی وت و لێمان جیا بۆوە. لە پاش ئەو، کوچە و کۆڵانەکان لە تاو تەوژمی فیتنەکە دەیانناڵاند. بەڵێ، حەزرەتی عومەر و حەزرەتی عوسمان و حەزرەتی عەلی ڕەزای خوایان لێ بێ وەک قوربانی ئەو فیتنانە شەهید کران. هەر وەک بڵێی فیتنەکانیش بە زمانی بەڵا و موسیبەتەکانیان بە پێغەمبەری خۆیان دەوت، صدقت. فیتنەکان. حەزرەتی عومەر ڕەزای خوای لێ بێ بە درێژایی ژیانی لە سەرهەڵدانی ئەم فیتنانە دەترسا. ڕۆژێکیان کە لە ناو کۆڕێکی هاوەڵاندا لە مزگەوت دانیشتبوو پرسی، کەس هەیە لە ناوتاندا دەنگوباسی ئەو فیتنانە بزانێ کە پێغەمبەری خوا هەواڵی سەرهەڵدانی دابوون؟ هاوەڵی بەڕێز حوزەیفە هاتە وەڵام، بەڵێ ئەی ئەمیری ئیمانداران من دەیزانم. لە بەرامبەر ئەمەدا حەزرەتی عومەر فەرمووی، تۆ کەسێکی بوێر و چاونەترسی، ئادەی بۆمان باس بکە. ئەویش فەرمووی، فیتنە و بەڵای مرۆڤ لە کەسوکار و سامان و نەفس و منداڵ و دراوسێدایە، بەڵام نوێژ و ڕۆژوو و سەدەقە و فەرمانکردن بە چاکە و ڕێگریکردن لە خراپە دەبنە کەفارەتی ئەو بەڵایانە و دەیانڕەوێننەوە. حەزرەتی عومەر فەرمووی، نەخێر، من ئەمانە ناپرسم، بەڵکو مەبەستم لەو فیتنانەیە کە وەک شەپۆڵی دەریا شەپۆڵ دەدەن. ئینجا حەزرەتی حوزەیفە فەرمووی، ئەی ئەمیری ئیمانداران، جا تۆ چیت داوە لەوانە؟ لە نێوان تۆ و ئەو فیتنانەدا دەرگایەکی داخراو هەیە. لە پاشان حەزرەتی عومەر پرسی، ئایا دەرگاکە دەکرێتەوە یان دەشکێنرێ؟ هەر کە حوزەیفە وتی دەشکێنرێ، حەزرەتی عومەر ڕاچڵەکی و بە دەنگێکی لەرزۆکەوە ئەم چەند وشەیەی لە زار هاتە دەر، کەوا بێ ئەو دەرگایە هەرگیز جارێکی تر داناخرێتەوە. جا کە دواتر هاوەڵان لە حەزرەتی حوزەیفەیان پرسی، داخۆ حەزرەتی عومەر ڕەزای خوای لێ بێ دەیزانی ئەو دەرگایە خۆیەتی؟ لە وەڵامدا پێی وتن، هەروەک چۆن دەیزانی لە دوای شەو ڕۆژ دێت، ئاواش دەیزانی کە مەبەست لەو دەرگایە خۆیەتی. بەڵێ، باش دەیزانی کە ئەو بڕوات، ئەو دەرگا داخراوانەی تایبەتن بە یەکڕیزی ئوممەتی موحەممەدەوە دەکرێنەوە و فیتنە و فەساد لەگەڵ خۆیدا دەیبات و لە نێو ئوممەتیشدا بیروڕای هەمەچەشن و ڕەوتی جۆراوجۆر سەرهەڵدەدات. حەزرەتی عومەر ئەمانەی دەزانی، چونکە هەواڵدەری ئەم ڕووداوانە، زاتی سادق و مەسدوق، فەخری کائینات، حەزرەتی موحەممەد مستەفا بوو، دروودی خوای لێ بێ. کە ڕۆژیشی هات، هەروەک چۆن پێغەمبەری خوا هەواڵی دابوو، هەروا ڕوویدا. حەزرەتی عومەر لەلایەن فارسێکی خائینەوە درایە بەر خەنجەر. هەر لەو ڕۆژەدا حەزرەتی عومەر درایە بەر خەنجەر، زامێکی قووڵ و برینێکی بەسۆش لە جەرگی یەکڕیزی موسوڵماناندا دروست بوو. بەرەی نەیار زۆر بە چاکی ئامانجەکەی هەڵبژاردبوو، تیرە بێویژدانەکەشی ڕێک و ڕاست ئامانجەکەی پێکابوو. بەڵێ، بە وەفاتی ئەو، فیتنە و ئاژاوەکان وەک بڵێی بوونە لافاو و جیهانی ئیسلامیان ڕاماڵی. بێگومان ئەمە لە لایەکەوە کۆست و پەژارەیەکی گەورە بوو، بەڵام لە لایەکی ترەوە بەڵگەیەکی هێندە بەهێز بوو، هەروەک ئەوەی بە زمانی ڕووداوەکان لە ئەستێرەکانی ئاسمان، لا الە الا اللە محمد رسول اللە، بنووسرێت. سەرکەوتن. لە سونەنی ئەبو داود و سەحیحی بوخاریدا ئەم بەسەرهاتەمان بەرچاو دەکەوێت کە خەبابی کوڕی ئەرەت ڕەزای خوای لێ بێ بۆمان دەگێڕێتەوە، پوختەی بەسەرهاتەکەش ئەمەیە. لە سەردەمێکی پڕ ئازار و ناڕەحەتیدا، پێغەمبەری خوا درودی خوای لێ بێ لە پەنای کەعبەدا دانیشتبوو، سەرپۆشەکەی دابوو بە سەریدا. کێ دەزانێ ئەمجارەشیان تووشی چ ئازار و سووکایەتیەک بووبێ. ئەو سەردەمە بوو کە هەموو باو و نەریتەکانی جاهیلی وەک چەک لە دژی موسوڵمانان بەکار دەهێنران. هێشتا لە بەندی کۆیلایەتی ئازاد نەکرابووم. خاوەنەکەم و گەورەکانی تری مەککە بە جۆرێ ئازاریان دەدام کە چیتر توانای بەرگە گرتنم نەمابوو. جا کە بینیم پێغەمبەری خوا علیە الصلوە و السلام تەنهایە یەکسەر خۆم گەیاندێ و عەرزم کرد، ئەی پێغەمبەری خوا ئایا لە پەروەردیگار ناپاڕێیتەوە تا کۆمەکی و سەرکەوتنمان بە هاناوە بنێرێت؟ وای دەزانی رسول اللە خێرا دەستەکانی بەرز دەکاتەوە و دەکەوێتە دوعا کردن. نەک هەر ئەوەندە بەڵکو چاوەڕوانی دەکرد دوعای خراپیشیان لێ بکات. بەڵام پێغەمبەری خوا دوور لەم چاوەڕوانیە ئەمانەی خوارەوەی فەرموو. سوێند بەخوا ئوممەتەکانی پێش ئێوە ئەشکەنجەی زۆر سەختتریان چەشتووە. هەیان بووە دەخرایە ناو چاڵەوە و بە مشار دەکرا بە دوو کەرتەوە، کەچی هێشتا لە دینەکەی پاشگەز نەدەبووەوە. یاخود هیوایان هەبوو گۆشت و ئێسقانی لە یەکتری جیا دەکرانەوە و تۆزقاڵێک لەرزە نەدەکەوتە ئیمانەکەیەوە. وەڵاهی خوای گەورە ئەم کارە تەواو دەکات و بە ئەنجامی دەگەیەنێ، بەڵام ئێوە پەلە دەکەن. ڕۆژێک دادێ سوار لە سەنعاوە دەڕوات بۆ حەزرەمەوت و جگە لە ترسی ئاژەڵە دڕندەکان ترسی لە هیچ شتێکی تر نابێت. هەروەها حەزرەتی عەدی کوڕی حاتەم کە فەرموودەیەکی هاوشێوەی ئەمەی لە پێغەمبەری خوا دروودی خوای لێ بێ ڕیوایەت کردووە باس لەو ڕووداوانە دەکات بە چاوی خۆی ئەو ڕووداوانەی دیوە کە پێغەمبەری خوا هەواڵی ڕوودانی دابوون. تۆ یەکەم کەسی کە پێم دەگەیت. پێغەمبەر درودی خوای لێ بێ لە یەکێک لە ڕۆژەکانی ئەو نەخۆشیەیدا کە بووە هۆی کۆچکردنی بۆ خانەی هەمیشەیی حەزرەتی فاتیمەی، ئەو فاتیمەیەی کە بێ هاوتا بوو لە ناسکیدا و لە هەڵسوکەوت و نیگا قووڵەکانیدا هەر دەدوت خۆیەتی، بانگی کرد و چەند شتێکی چرپاند بە گوێیدا. حەزرەتی فاتیمە بە بیستنی ئەو وتانە، گریە و فیغانێکی وای کرد، هەمووانی ڕاچڵەکاند. لە پاش کەمێک، دیسانەوە پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم چەند شتێکی تری بە گوێیدا چرپاندەوە. ئەمجارەیان هێندە شادی گرتی، هەر کەسێ بیبینیایە وای دەزانی لە هەموو دەرگاکانی بەهەشتەوە بانگهێشت کراوە. لە ڕاستیدا بە لای ئەوەوە هەر واش بوو. بەڵێ، ئا بەو شێوەیە دڵخۆش و شادومان بوو. ئەم ڕووداوە لە چاوی دایکی ئیمانداران حەزرەتی عائیشە ڕەزای خوای لێ بێ بزر نەبوو. پاش کەمێک هۆکاری ئەو ڕووداوەی لێ پرسی. بەڵام حەزرەتی فاتیمە پێی وت، ئەمە ڕازێکی تایبەتە بە پێغەمبەری خواوە و هیچ شتێکی تری نەدرکا. بەڵام لە دوای وەفاتی فەخری عالەم دروودی خوای لێ بێ، کاتێک حەزرەتی عائیشە جارێکی تر لێی پرسیەوە، حەزرەتی فاتیمە بەم جۆرە وەڵامی دایەوە، لە جاری یەکەمدا پێغەمبەری خوا هەواڵی وەفاتی خۆی پێ دام، بۆیە گریام. بەڵێ وەفاتی نەبی بە جۆرێک خستیە گریان و نوقمی فیغانی کرد، ئەوەتا چوارینەکانی ئەو ڕۆژەی بەسە بۆ ئەوەی دنیا بهێنێتە گریان. ماذا علی من شم تربة احمدا الا یشم مدی الزمان غوالیا صبت علی مصائب لو انها صبت علی الایام عدن لیالیا. کەسێک بۆنی خۆڵی مەزارەکەی حەزرەتی محەمەدی کردبێ چ گەرەکیەتی بەدوای بۆنی تردا بگەڕێ؟ بەڵاو کارەساتێکی وام بەسەردا ڕژاوە ئەگەر بەسەر ڕۆژگارەکاندا بڕژایە هەموویان دەبوونە شەوگار. لە جاری دووەمیشدا مژدەی ئەوەی پێدام کە من یەکەم کەس دەبم لە ناو خێزانەکەیدا کە پێی دەگەم. ئیتر لەبەر ئەوە دڵخۆش بووم. لە دوای شەش مانگ ئەویش بە باوکی شاد بۆوە. ئەم وەفاتەی حەزرەتی فاتیمەیش تەسدیقی پێغەمبەری خوا دەکات و دەڵێت، صدقت. سوڵح و ئاشتەوایی لە حەدیسێکی شەریفدا کە لەلایەن زۆرینەی ئەوانەی فەرموودەیان گێڕاوەتەوە ڕیوایەت کراوە، ڕۆژێکیان پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە وتاردا ئاماژە بۆ حەزرەتی حەسەن دەکات و دەفەرموێت. إن ابني هذا سيد ولعل الله أن يصلح به بين فئتين عظيمتين من المسلمين. ئەم کوڕەم سەیدە، بەشکم ڕۆژێ لە ڕۆژان خوای گەورە بەهۆی ئەمەوە ناوبژیوانی بخاتە نێوان دوو کۆمەڵی مەزن لە موسوڵمانان. بەڵێ، ئەو کەریمی کوڕی کەریمە، نەوەی پێغەمبەری خوایە. گەورە و پایەدارە. ڕۆژێک دێت تەنها لەبەر ئەوەی جودایی و ناکۆکی نەکەوێتە ناو ئوممەتەوە، دەستبەرداری ئەو خیلافەت و سەڵتەنەتە دەبێ کە پێی سپێردراوە و بەم جۆرەش دەیسەلمێنێ کە چۆن سەیدێکی کوڕی سەیدە. 25 یان سی ساڵێک تێپەڕ نەبووبوو بەسەر قسەکانی پێغەمبەردا کە یەک بە یەک هاتنە دی. لە دوای حەزرەتی عەلی. ئەمەوییەکان حەزرەتی حەسەنیان لە بەرامبەر خۆیاندا دیتەوە، بەڵام حەزرەتی حەسەن ڕەزای خوای لێ بێ پیاوی ئاشتی و ئارامی بوو، بۆیە بە وازهێنانی لە سەرجەم مافەکانی خۆی، ئاشتەوایی خستە نێوان ئەو دوو سوپایەی موسوڵمانانەوە کە لە لێواری بەیەکدا پژاندا بوون. ئیتر بەم جۆرە ئەگەر بە شێوەیەکی کاتیش بێ توانی پشتگیری لە فیتنەیەکی ترسناک بکات. شاعیر چەند جوان وتویەتی. کریم بن کریم بن کریم وجده خیر الانام. ئەو حەسەن کەریمی کوڕی کەریمە، جا چۆن وا نەبێ، لە کاتێکدا کە باپیری باشترینی مرۆڤەکانە و مایەی شانازی بوونەوەرانە. کاتێک پێغەمبەر دروودی خوای لێ بێ هەواڵی ئەم ڕووداوەی دا، حەزرەتی حەسەن هێشتا منداڵێکی بچکۆلانە بوو. تەنانەت لەوانەیە هەر تێش نەگەیشتبێ لەوەی پێغەمبەری خوا ئاماژە بۆ چی دەکات. واتە، ئەو لەبەر ئەوەی پێغەمبەری خوا وای فەرمووە بەم کارە هەڵنەساوە، بەڵکو پێغەمبەری خوا علیە الصلوە و السلام بۆیە ئەوەی فەرموو چونکە دەیزانی حەزرەتی حەسەن وا دەکات. بەڵێ حەزرەتی حەسەنیش تەسدیقی باپیری دەکات و چەندین ساڵ دواتر پێی دەوت، صدقت. سەدەیەکی تەواو دەژی. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم دەستی خستە سەر سەری عەبدوڵای کوڕی بوسر ڕەزای خوای لێ بێ و فەرمووی، ئەم منداڵە سەدەیەکی تەواو دەژی. ئەو بالوکانی ڕوخساریشی لادەچن. دەگێڕنەوە ئەو زاتە سەت ساڵی ڕێک ژیا و بالوکەکانی ڕوخساریشی لاچوون. جا هەروەک چۆن پێغەمبەر درودی خوای لێ بێ بە پێی نهێنی ئایەتی، والآخرە خیر لک من الأولی، هەر ساتێکی ژیان لە چاو ساتەکانی پێشووتریدا بەرزتر دەبۆوە و پلەیەکی تری کەماڵی دەبڕی و هەردەم حاڵی پێشووتری بە بەراورد لەگەڵ حاڵی دواتریدا بە کەم دەبینی و بەم هۆیەشەوە لە ڕۆژێکدا سەت جار ئیستیغفاری دەکرد بەو شێوەیەش ئوممەتەکەی ڕۆژ دوای ڕۆژ هەنگاوێک زیاتر لە ناسین و تێگەیشتنی پێغەمبەرەکەیاندا بەرەو پێش دەچن و لە بەرامبەر هاتنەدی ئەو هەواڵانەی سەبارەت بە داهاتوو دابوونی، ئیمانیان تۆزێک زیاتر دەبێت و ڕوو لە پێغەمبەرە نازدارەکەیان دەڵێن، بەڕاستی تۆ پێغەمبەری خوای. نوری نەمر.